محمود سنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی لە میانی بەشداریکردنی لە بەرنامەی ڕوبەڕووی کەناڵی کێنێن ڕایگەیاند گەندەڵی گەورە لە نەوتی کەرکووک داکراوە و داهاتەکەشی بۆ یەکێتی نەبووە وتیشی هەر ئەندامێکی مەکتەبی سیاسی بڵێت ئاگای لە بودجەی یەکێتیە ڕاز ناکات دەژڵێت مەلا بەختیار دانی بەوە داناوە کە پارەی لە پارتی وەرگرتووە لە ئەوەی کەرکووک گەندەڵیەکەی بە حەدێکی ئەوانەیە سەری لێ دەرناکەی وەڵاوەتانی مەڵبەندەکانی یەکێتی هەموو ساڵەکانە گەر بۆ یەکێتی وایە ساڵبەندەکانی بەهێز بوو لایکم مەکتەبی سیاسی ئێمە نە ئاگامان لە بودجەیە نە ئاگامان لێی بووە نە کەس ئاگای لێتی هەر کەسی بڵێ ئاگام لێتی ڕازناکات کاک مەلا بەختیار ئەڵێ من پارەم وەرگرتووە لە پارتی لە کۆبنوویەکە لە گەرمیان ئەڵێ من پارەم وەرگرتووە نازانم مەکتەبی سیاسی قەراری وای نییە بەرز کاک مەلا بەختیار بڕوا پارە وەرگری وە پەیوەندی بەویشۆن ئەگەر پارە لە پارتی وەرگری نووس حیسەی ئێمە بێ و حەقی ئێمە بێ دلێری سەیمەجی مەسوولێلۆ